هاوڵاتیانی بەردەڕەش بەهۆی تێکچوونی ڕەوشی ژیانی ئابووریان ناتوانن قسطەکانی هاوسەرگیری و خانووبەرە بدەنەوە و بەشێک لە هاوڵاتیانیش دەڵێن حکومەتی هەرێم یارمەتیمان نادات لە دانەوەی قسطەکانمان. حکومەتی هەرێم هاوکاری هاوڵاتی نییە بۆ قستەکان، چونکە قستەکان بۆ خۆی کە قستی لەسەر خەلکە تەلەفۆنیان بۆ ئەکات ئەڵێ یان قستەکانمان بۆ بینەوە، یەک لەو قستانە قستی زەواج یان قستی خانووبەرە یان ضریبەی ساڵانە یان بۆ سەیارە غەریبەی سەیارە و شتی وا یان غەرامەکان و یەک دووەم جاریش حکوومەت چی بۆ ئاو بۆ کەهرەبا وانە هێشتا نەبوویتە سەرەمانگ یان دێت بە دوکانەکان دەگەڕێت یان بە ماڵەکان دەگەڕێت. وەڵا حکومەت بە هیچ شێوەیەک یارمەتی هاولاتی نەداوە، هاولاتی خۆی وا ژیان بەڕێوە دەباتن، بەڵام ژیانەکەی لە خەڵک سەخت کردووە، حکومەت بۆ خۆی پرۆژەی دابین کردووە، بۆ خۆی ئیش دەکا، بەڵام بۆ هاولاتی ئیش ناکاتن، داواکارین لە حکومەتی هەرێم بە خۆی دابێستەوە، بەڕاستی ئەمە ئیش نییە لەگە ئەم خەڵکە ئەکاتن، هیوادارین چارەسەرێک بۆ ئەم هاوڵاتیانە بدینتەوە. سەمیر ئیبراهیم بەرپرسی ژووری دارایی لە قەزای بەردەڕەش بە کەناڵی بادیناساتی ڕاگەیاند، بەهۆی قەیرانی دارای و دابەشنەکردنی مووچە لەکاتی خۆیدا، هاوڵاتیان ناتوانن قستەکانیان بدەنەوە و کێشە گرفتیشی بۆ ئێمە دروستکردووە. بێگومان کاریگەری قەیرانی دارایی لەسەر کوردستان زۆر بوو. پێش قەیران بێ کە خەڵکەکە لە کاتی سلفی زەواج دەهات بەیەک بانگ لە مینبەرەکانەوە ئاگادار دەکرانەوە کە چی لە مانگێک دەتوانی قسەکانی خۆیان ئەدا دەکرد لەو مانگەوە بێ کێشە بێ ئەوەی کێشە بۆ هیچ کەفیلێک دروست بێت. زۆر ڕێک و پێک بوون، بەڵام ئێستا خەڵکەکە لەبەر قەیرانی دارایی ناتوانانی ئەو دەست پێشخەریە بکات پارەکان بێنتەوە. ئەنی قەیران دارایی تاسی لە جومەکانی هەموو کردووە، بۆیە زۆر کێشەمان بۆ دروست بووە. جاری وا هەبووە پێنج تەلەفۆن بۆی کردووە ناتۆ، جارەوە تەلەفۆنەکەی خۆ داخستووە. پێش چەند ساڵێکە زۆربەی خەڵکی پارەی پێشینەی خانووبەرە و هاوسەرگیریان وەرگرتبوو، لە ئێستادا لەبەر تێکچوونی ڕەوشی ژیانیان ناتوانن ئەو پارە بدەنەوە و لە بەرامبەر نەدانەوەی ئەم برە پارەش حکوومەت ڕۆژانە بڕێک پارە لەسەر حیسابیان زیاد دەکات. بەشێک لە هاوڵاتیانی قەزای بەردەڕەشیش دەڵێن، حکومەتی هەرێم یارمەتیمان نادات لە دانەوەکانی قستەکانمان و زوو بە زووی تێلمان بۆ دەکەن قستەکان بدەنەوە. محەمەد جەلیل، کەناڵی بادینانسات، بەردەڕەش.